سڵاوتان لێ بێت، کاتتان باش بینەرانی ئازیز و خۆشەویست. هیوادارم هەموو لایەکتان باش بن و هەروە کات و ساتێکی زۆر خۆشتانە بێت. بێگومان ئەم ئێوارەی ئێوارێکی زۆر تایبەتە، 14/2 کە ڕۆژی خۆشەویستیە. هەر لێرەوە پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو خۆشەویستانی کوردستان و جیهانەکەم، هەموو هاوسەران. هیوادارم کە ئەم شەو کات و ساتێکی زۆر تایبەتتان هەبێت، ڕۆژی خۆشەویستی پێکەوە پیرۆز بکەن. ئەزان خۆشەویستان، ئێمە بێگومان ئێمەش بۆ ڕۆژی خۆشەویستی پرۆگرامێکی تایبەتمان بۆ ئامادە کردوون. هیوادارم کە تای پرۆگرامەکە بەدڵی ئێبێت و بینەری بن، کە ئێوارێکی ئارام لەگەڵ خوێندنەوەی شعر و ئاواز و خامەکانی خۆشەویستی کنێر عەبدوڵڵا و کەژاڵ ئەحمەد و چۆمان هەردی لەگەڵ هەردوو ژەنیاری بەتوانا ئالان عارف و هەروە گۆڤەند عەبدوڵڵا پێکەوە کاتێکی خۆش بەسەر بەرن. فەرموون بینەر بن. با سەدەیەک بخەوین. دێمەوە بۆ لای تۆ نیشتیمان. دێمەوە بۆ لای تۆ نیشتیمان. ئەم جارە بە ئەشک دەتشۆم، بە خۆم وشک دەکەمەوە. پێت دەڵێم لە تەوقی سەر هەتا قەدەم حەز دەکەم بە تەنیا بۆ تۆ بم. تۆش وەرە بۆ لای من ئەم جارەشیان هەر بەدەم پێکەنینەوە لە دارستانێکی نوچەکدا ڕام بگرە و میز بکە بە شەوی داب و نەریتدا. منیش با تا سەر ئێسک بترسم، بلەرزم لە چیرۆکی چەتەکانی دەریا، بترسم لەوەی بمرم و تۆ بگەڕێیت بە شوێنمدا. خۆ ئەگەر بێیت دەچین بۆ ناو چاوی پەنگەر، دەچینە سەر پشتی دەریا، مناڵی خۆمان دەژین، ئاخر ئاقڵ بوون چی بەخشیوە بە کەسمان؟ ئەی پاک و چاک و بەوەفا خۆشەویستم، تۆ ئەگەر بێی دەچینەوە بۆ ناو شارێکی نازەی بەر باران، خۆ ئەگەر بێم چەند وێنەیەکی دیم دەگریت. یەکەمیان لە پاڵ دەستێکە کە یەخەی ژنێکی گرتووە. حەز دەکەی بەشێکی ئەو جەستە کەوتووەی سەر زەمین من بم و بەشەکەی هەڵم دەگرێتەوە تۆ، بەڵام من دەمەوێت خۆم ئەژنۆی خۆڵاویم بسڕم. خۆم لە کەوتن هەڵبسمەوە بە خواستی خۆم بە دواتا بێم. ئەی خەونی تەنگەبەر. ئەی شاری بێوەفا قۆڵ دەکەم بە قۆڵتا وابزانە بەم هەموو تەمەنەشەوە هەر سەندرێلا. ئەی خەونی تەنگەبەر ئەی شاری بێوەفا قۆڵ دەکەم بە قۆڵتا وابزانە بەم هەموو تەمەنەشەوە هەر سەندرێلا. ئەگەرچی تۆ تا سەری کۆڵانێک دەمبەیت نەک تا ئەو سەری ئەو سەری دنیا، لەگەڵ ئەوەشدا حەزەکەم پێت بڵێم کە گەیشتینە ماڵەوە دەمەوێت بنی پێت ماچ بکەم. لە پاڵ هەرەمی جوانیدا دەوەستین، لە پاڵ هەرەمی جوانیدا وێنەم دەگریت، دەپرسم کوا جوانە خۆ تۆی تیا نیت؟ ئای بێداری دێمەوە بۆ لای تۆ، باوەشێکی بکوژترم پێدا بکە. خەیاڵە نازدارەکەتم لەسەر دڵم ڕۆاندووە ئۆرە بیبە و سەرت لەسەر سەرینەکەم لە یاد بکە با سەدەیەک بەیەکەوە بخەوین ئەی بێداری تۆ کەی واز لە نەخەوتن دێنی هەتا منیش لە شاعیر بوون واز بهێنم. بۆچی سەدەیەک نەخەوین؟ بۆچی سەدەیەک نەخەوین؟ هەر بەیانییەک ڕادەبین دەبینین بازاڕ پڕ بووە لە مۆدێلی ناشیرین. تیڤییەکان پڕ پڕ بوون لە کچی سلیکۆن، باخی گشتی لە گوڵی نایلۆن، بارەگای نووسەران پڕ پڕ لە نارەسوون، شەقام پڕ لە شەختەی ستەم، حیزبەکان پڕ لە کەڵتە کۆن، دەریای ئیجە لە جەستەی گەنجانی ناموڕاد، جامی ژیانیشمان لێوان لە ژەهری نغرۆ. تا زوقمی زستان نامێنێت. تا زوقمی زستان نامێنێت، تا گەرمای هاوین لە گیانی بەرد دەردەچێت، تا کەڵبەی گورگی دراوسێ کول دەبێت، بۆچی سەدەیەک نەخەوین؟ ماڵمان نییە، ماڵمان نییە خەم لە داڕمانی بخۆین، دیوارمان نییە تا تابلۆی ڕێزلێنانمانی بە ملدا هەڵواسین، دڵمان هەیە بەڵام بێخەم بە یاری من، دڵمان هەیە کە جمەی دێت لە شەمعی عاشق و پەروانەی عاشق بوون. لە ڕووناکی چراکەدا سێبەرەکانی شێوەی ئەو چ نوورێکیان لێ دەبارێ. دنیا چییە؟ جگە لە ئاشنابوونی دوو بێگانە و بێگانەبوونی دوو ئاشنا. ئەی بێگانە سێبەرەکانی سەر شێوەت وشەکانت جگەرەکەت ڕووناکیان لێ دەتکێ ئەی ئاشنا نامەبوونمان لە یەکتری بێگانەبوونی ئەبەدی هەر زۆر زۆر زوو دەست پێ دەکا. دنیا چییە جگە لە مەیلی پەیبردن بە خەمەکانی پشت زەردەخەنەی بێگانەیەک؟ دنیا چییە جگە لە نەهاتنەدی خەونەکانم؟ چراکانی نیوەشەو. چرا نەکوژراوەکانی سەعات دووی پاش نیوەشەوێ چەندتان بۆ عاشق دەسووتێن؟ چەندی تریش تاریکاییە تەنهاکان ڕادەماڵن. لە باڵەخانەی ماڵی خوا چەند هەزارتان داگیرساون تا ڕێگە بەن لە تیانووسە گەورەکانی گوناهدا ناوی منیش تۆمار بکرێت. چەند دڵم بۆ خوا دەسووتێت. بێ خەوە و ئێجگار بە تەنها. پێویستی بە پشوویەکی دوور و درێژە و یەکێک کە بتوانێ پشتی پێ ببەستێت. بڵێی خوا قەت عاشق بووبێت؟ من خۆمەشۆم و یەک بە یەکی دەرگاکانی بەهەشتم لێ دادەخرێت. من خۆمەشۆم و پاک دەبمەوە لە پاکی، پاک دەبمەوە لە بێگوناهی. خواحافیز ئەی کیژۆڵە شەرمنەکە، کاتی دابڕان هاتووە. ئاوێنەکانم خۆشەوێ. بە گوناهباری چەند جوانترم. نهێنی. ملوانکەی گوڵ دەهۆنمەوە ڕێگا بنی پێم ماچەکات هەوری ئاسمان میهرەبانە و بەسەر مندا دەبارێنێ تا کە تۆ باوەشت پیا کردم بۆنی بارانم گرتبێ درەختەکان پێدەکەن و بیرەوەریە سەوزەکانیان دەڕێژنە چاومەوە گڵۆپە سوورەکان هەموو سەوز دەبن. دایکم گۆرانیم بەسەردا هەڵدەدات و هاوڕێکانم یەکە یەکە ماچم دەکەن. باوکم پرچم ڕادەکێشێ و بە چاوە گەورەکانی سەیرمەکا و پێدەکەنێ. من شەربەتی پرتەقاڵێک دەخۆمەوە. دەستم بەر هەرچییەک دەکەوێ خۆشبەخت بەجێی دەهێڵێ. سەیری چاوی هەر کەس دەکەم پێدەکەنێ. من نهێنییەک دەشارمەوە شەیتانی دەکەم وەک مناڵ. کێن ئەوانەی بە ڕێگاوە پێدەکەنن؟ کێن ئەوانەی لەگەڵ گەڵا دەشنێنەوە؟ پشکوتن. ئەو پیاوەی ئەم ئێوارەیە جانتاکەی دا بە شانیدا و ماڵەکەمی چۆڵ کرد لە خۆی، خەونەکانی لە توێکانی ڕۆحی مندا ڕواندووە. دوعاکەی دایکم دێتە دی، سبەینێ زوو من گوڵەگرم، دەبمە دار ئەرخەوانێکی بچکۆلانە. سێبەرەکەم لە ئێستاوە وەک سێبەری درەختێکی لێ هاتووە. ئەو پیاوەی خەونەکانی خۆی لە ناو مندا جێهێشتووە چەند ئاسوودە جانتاکەی دا بە شانیدا و ئێوارێ زوو ژوورەکەمی چۆڵ کرد لە خۆی. من گوڵەگرم. دەبمە درەختی خەونەکان. خەونی من و خەونەکانی ئەو پیاوەی ئەم ئێوارەیە ماڵەکەمی چۆڵ کردووە لق و پۆپی ئەم درەختە دادەپۆشن. ڕێگوزەرە ماندووەکان وەرن و بحەسێنەوە. لە ژێر سێبەری خەوندا بارانی گوڵ بەسەرتانا دەبارێنم. من گوڵەگرم. ئەو پیاوەش کە منی لێرە جێهێشتووە خۆی نازانێت خەونەکانی لێرەدا گوڵیان گرتووە. خۆشەویستم خۆشەویستم هێندەی بەرهەڵستی و بەرگری کردنم لە یەکەم ساتی درکاندنی پیتەکانی وشەی خۆشەویستیم بۆت. هێندەی ساتەوەختی هەستەکانی مرۆڤ، ساتەوەختی یەکەم جاری پەیبردن بە وشەی خۆشەویستی خۆشم دەوێیت. خۆشم دەوێیت. هێندەی بەرکەوتنی یەکەم ساتی جەستەی خۆشەویستەکان، ئەو ساتەوەختانەی ئارەزوو دەکەیت کە چۆن درێژە بەو شڵەژان و گێژاوییە بدەیت کە بۆ یەکەم جار لەگەڵ ئەو کەسەی خۆشت دەوێت دێتە ئاراوە. ئەو ساتەوەختانەی سەراتاپای جەستە دەکەوێتە ململانێ کە تیایدا هەستەکان کێبڕکێ دەکەن لەگەڵ یەکتریدا، لێدانی ترپەی دڵ و گەرمی جەستە و هەناسە سواری لە بەرزبوونەوە و نزمبوونەوەدا دەگوزەرێن. پێدەچێت ئەو ساتەوەختانە جوانترین و تایبەتترین ساتەوەختی ژیانی خۆشەویستەکان بن. دەزانی بۆ؟ چونکە دەشێت زۆر جار وشەی خۆشەویستی لە بەرامبەر خۆشەویستەکەتدا بڵێیتەوە، بەڵام هیچ کامیان وەک یەک نابێت و هەموویشیان وەک یەکەم جار نابن. خۆشەویستم، خۆشەویستیت فێری کردم ئازادانە بۆ هەمان ئەو شتانە پێ بکەنم کە تۆ دڵخۆش دەکات و هەمان ئەو شتانەش بمگرێنێ کە تۆ دڵتەنگ دەکات. بۆیە هەستم دەکرد هاوشێوەی مۆمێک خۆڕسکانە پێکەوە دادەگیرسێین و پێکەوەش دەکوژێینەوە. خۆشەویستیت فێری کردم ساتەوەختی پێکەوەبوونمان، دەنگم ئازادانە ئاواز و موزیکی جۆربەجۆر بژەنێت و ڕاشکاوانە هەستەکانم پێ بکەن و پێکەوە لەسەر سۆز و ئاوازی خۆشەویستیمان هاوشێوەی یەکەم ساتی ساتەوەختی لەدایکبوونمان سەمای خۆشەویستی بکەین. خۆشەویستیت خۆمی پێناساندم. نهێنیەکانی تەکنیک و هونەری خۆشەویستی پیادە کرد و سنوورەکانی لەگەڵتدا بەزاند. خۆشەویستیت فێری کردم ناپاکی ئەو ساتەوەختانەیە کە ماچی خۆشەویستەکەت بکەیت بێ ئەوەی ئارەزووی بکەیت و بێ ئەوەی خۆت و خواست و ئیرادەی ڕاستەقینەی خۆت بیت. خۆشەویستیت فێری کردم بگەمە لوتکەی عەشق و ئەوین، لوتکەیەک کە باسکردن بۆ هەر کەسێک جێی تێڕامان و جێی سەرسامی بێت. خۆشەویستم. خۆشەویستیت قوتابخانە و ئەزموونێکی نوێی ژیانم بوو کە هەرگیزا و هەرگیز وێنای دووبارە نابێتەوە. نیشانی دام بە دووریت ئازارەکانم دەگەنە لوتکە. هەستەکانم وێڵ دەبن بە دوای هاوشێوەکانیدا. چاوەکانم تامەزرۆی بینینت و ڕۆحم عەوداڵی هەواڵت و مێشکم تامەزرۆی دەنگ و گفتوگۆکانت بێت. بە یەکەیەکەی خانەکانی جەستەت بڵێن بیرتان دەکەین و خۆشم دەوێن. بۆیە. هەمیشە دەربڕینی ئازار و خۆشی و هەست و سۆزەکانی لە وشەیەکدا چڕ دەکردەوە و پێی دەوتیت خۆشم دەوێیت. زۆر جاریش ئەگەرچی دڵنیا بوو لە هەستەکانت، بەڵام هەر دڵخۆش دەبوو لە زاری خۆتەوە هەمیشە گوێبیستی وشەی خۆشم دەوێیت بم. بۆیە کاتێک پێم دەوتیت خۆشم دەوێیت دوا بەدوای ئەوە دەموتەوە ئەی تۆ؟ تۆش بە زەردەخەنە و پێکەنینەوە بە سیمایەکی هێمنانە و شەوقەوە وەڵامت دەدامەوە و دەتوت منیش تۆم خۆش دەوێت. خۆشەویستم بە درێژایی ژیانم تۆ تەنها مرۆڤی کە هەست بکەم لەگەڵتدا خۆم خۆم نیم و لە هەمان کاتیشدا خۆمی ڕاستەقینە بەدی بکەم. خۆمی ڕاستەقینە لەوەی کەم مرۆڤ لەسەر ڕووی زەمیندا بتوانێ بەو خۆشی و هەستە مرۆییانە بگات، بەوەی بێ ترس و سڵەمینەوە، ئازادانە هەست و نەست و ڕۆح و مومارەسەی ئازادیە مرۆییەکانی خۆیان بکەن و هەست بە ئاوێتەی یەکتر بکەن لە بەرامبەر یەکتریدا. خۆم خۆم نیم لەوەی زۆر جار هەست دەکەم منداڵ دەبمەوە و هەندێ جاریش هەرزەکار لەگەڵتدا. دەمەوێ دەمەوێ لە جەستەی خۆم زیاتر بتپارێزم و لە ڕۆحی خۆم خۆشەویستتر و لە ناو دڵ و هەست و دەروون و ناخمدا حەشارت بدەم و نەیەڵم نەیەڵم تەنانەت هەوای ژینگەش ئازارت پێ بگەیەنێ. بەڵام لە هەردوو بارەکەدا خاڵێکی هاوبەش هەیە، ئەوەش گەشتنمانە، گەشتنمانە بە لوتکەی هەستی مرۆڤبوون لەگەڵ یەکتردا، لوتکەیەک کە تەنانەت وشەی خۆشەویستی پڕاوپڕ نییە بۆ دەربڕین لە هەست و ناخەکان. ئازیزم. ئازیزم ژیان بە هەموو ئەو ساتانەی پێکەوە بەسەری دەبەین ماناگەلێکی تایبەت و جیاوازتر دەبەخشێت. خۆشی و مانایەکی دیکە بە هەستەکان دەدات. هەستکردن بە دونیایەکی ناوازە و تایبەت. دونیایەک چاوەکانی پڕاوپڕە لە تروسکە و گەشی و چاوەکانی پڕاوپڕە لە تروسکە و گەشی و ئاوی دەریای خۆشەویستی. جەستەیەک، جەستەیەک ئامێزەکانی پڕاوپڕە لە ئارامی و حەوانەوە کە لێکترازانی سەختە. ڕۆحێکی بێگەرد کە قوڵپ قوڵپ هەست بە نوێبوونەوە و ترپەی دڵ دەکات و بەهۆیەوە زار زوو زوو وشەی خۆشم دەوێت دووبارە دەکاتەوە. دەستێک. دەستێک کە دەیەوێت بە ئارامی و هێدی هێدی بە ئارامی و هێدی هێدی ئاشنا بێت بە خۆشەویستەکەی. ناخێک، ناخێک کە بە دوورکەوتنەوە ئازار بەخش دەبێت، ئازارێکی تایبەت بە تۆ. ئازارێک، ئازارێک کە هەست بە ئازاری تۆ و بۆنی تۆ و تامی تۆیان لێ دێت کە دواجار هەستی نزیکبوونەوەی تۆم پێ دەبەخشێتەوە. بۆیە بۆیە لەو ساتەوەختانەشدا گرنگ مانەوەمانە لە دونیا و ڕۆحی یەکتردا. هەستی تۆ و وشەی تۆ و دنیای تۆ. چونکە دواجار بوونی هەموو ئەوانەیە وا دەکات ژیان تام و مانایەکی تر ببەخشێت پێمان. بۆیە بۆیە دوا کەسیت کە بتوانی یان هەستی ژیان و خۆشەویستیم بۆ ژیان تێدا بچێنیت، یاخود پێچەوانەکەی، بەڵام لە هەردوو بارەکەدا هەمیشە دەیڵێم و دەیڵێمەوە تۆم خۆش دەوێت ئەی تۆ؟ هیوادارم لەم ئێوارەیەدا هەموو خۆشەویستان گوڵی سووریان بۆ یەکتری گۆڕی بێتەوە و ئێوارێکی پڕ خۆشەویستی بۆ گشت لایەکتان ئەخوازم کاتێکی خۆش ماڵتانەوە.